سڵاو قوتابیانی خۆشەویست، من مامۆستا هاوکار، مامۆستای بیرکاری لە ئامادەی کلیڤەری ناحکومی. لە وانەیەکی تر لەگەڵتان دەبم، وانەی چارەم لە بەشی دووەم، تەریبوون ئەستوونبوونی ڕاستێلەکان. سەرەتا لە پێش بێنە سەر ڕاستێلە تەریبەکان. ڕاستێل تەریب هەرچەندە پێشتر ئەوەتان هاتە پێشی، دوو ڕاستەهێل شێوەی تەربوونەکەی بەو شێوەیە و دوو ڕاستەهێلی ئەستونیش لەسەر یەک ئەستونن گۆشەی 90 دروست دەکەن. باش، ڕاستەهێلە تەریبەکان تەمەشا لێرە تێبینەکەمان دەڵێ ئەگەر لاری دوو ڕاستەهێل یەکسان بوو ئەوە تەریبن. دوو ڕاستە ئێسەمە لاری ماخیندە وانی پێشتر دەر ئەگەر هاتو دوو لاریەکانیان یەکسان بوو ئەوە ئەو دوو ڕاستەهێلە تەریبن، لەگەڵ یەک دەڕۆن یەکتری نابڕن. و پێچەوانەشە ئەگەر دوو ڕاستەهێلی نائەستون، تەمان لێرە تەماشاکەن قوتابیان، دەبی دوو ڕاستەهێلەکە نائەستون بن یەکەم جار، چونکە لە ڕاستەهێلی ئەستون لارێکی پێناسە نەکراوە. لەگە نائەستون بوون تەریب بوون، دوو ڕاستەهێلەکە تەریب بوون ئەوە لاریەکانیان یەکسان دەبی. تەماشا یەکەم جار دەرێ دەرەکە لاری دوو ڕاستەهێلەکە یەکسان بوو ئەوە تەریب دەبن. جاریۆم دەرێ ئەگەر هاتوو تەریب بوون ئەوە لاریەکانیان یەکسان دەبیتن. پرسیار لەوەی کو دێتەوە؟ تەماشاکەن قوتابیان، نمونە یەکەم دەڵێ بە شێوەی لاری یەکتر بڕین هاوکێشەی ئەو ڕاستەهێلەی تەریبە بە ڕاستەهێلی وەی وا یەکسانە سێ یەکس کەمی 7 و تەوەری ستونی لە چاردا ببڕێت بنووسە. دەرێ هاوکێشێکمان لو بنووسە لەسەر شێوەی لاری یەکتر بڕین، لەسەر شێوەی لاری یەکتر بڕین، لەسەر شێوەی دەلێ لە بۆم بنووسە. ئەو هاوکێشەی کە دەینووسی چ دەرێ؟ دەرێ تەریبە بەوەی مادەم ئەو دوو ڕاستەیە تەریبن دەتوانی لاری وەی بەکاربینی لە بۆ ڕاستەیە کە دەینووسی. دەچین لاری وەی دەبینینەوە. تەماشا دەکەین قوتابیان، یەکەم جار ئیش لەسەوەی دەکەم وا یەکسانە سێ ئێکس کەمی 7، دەچم لاری وەی دەبینەوە. هەمتان زان ئەوە لەسەر شێوەی لاری یەکتر برینە، یەعنی ئەو ژمارەیە کە لە پێش ئێکسیا پێی دەڵێن لاری ئێم. لاریەکە چەندە؟ سێ. کەواتە ئەمن دەچم لاری وەی بەکار دێنم لە بۆ ئەو ڕاستەهێلەی کە تەریبی وەیە. دەستم دەمێ هاوکێشێک بنووسم لەسەر شێوەی لاری یەکتر بڕین. باش، ئەگە هاوکێشێک بنووسم لەسەر شێوەی لاری یەکتر بڕین دەڵێن وای یەکسانە ئێم ئێکس کۆ بی. ئەوە شێوەی لاری یەکتر بڕینە. باشە، چمان پێویستە؟ لاری لەگە یەکتر بڕینی ستونی هەردوو شتیدایە. تەماشا دەکەن یەکتر بڕینی ستونیەکە چەندە؟ چارە. کەواتە لە جێ بیەکەی دەنووسم چار، ئەو نووسیم چار، وایەکەی دەنووسم. ئەدی لە جێ لارێکە چ بنووسم؟ مادام دەڵێ تەریبە، ئەو دوو ڕاستەیە تەریبن، کەواتە لاریەکانیان یەکسانە. لاری وەی چەندە؟ سێیە. کەواتە دەتوانین لاری وەش بکێ چەند؟ سێ. کەواتە ئەو ڕاستەیە کە داوای کردیا، ئەو هاوکێشەکە داوای کردیا بریتیە لە وا یەکسانە سێ ئێکس کۆ چار. دێنە سەر دانێشتر ڕاهێنانی ئاراستەکراومان هەیە، بزەبت هەرچیوانە دەڵێ بنووسە بە شێوەی لاری یەکتر بڕین هاوکێشە ئەو ڕاستەیە ستونی ببڕێت لە پێنج و تەریبە بەو ڕاستەیە لە پێدراوەی. جێمان لە چ بوو؟ لە وشەی تەریب. بەس ئاگادار بن داوای کردەکە هاوکێشێک بنووسێت لەسەر شێوەی لاری یەکتر بڕین. شێوەی لاری یەکتر بڕین وای یەکسانە ئێم ئێکس کۆ بی. باشە، ئەمە چمان دەوێ؟ لاریمان دەوێ لەگە یەکتر بڕینی ستونی. یەکتر بڕینی ستونیەکەوتە دەڵێت چ؟ ستونی ببڕێت لە پێنج. کەواتە لە جێ بیەکەی دەنووسم پێنج. ئەدی لاریەکە لەو ڕاستەیە لە دراوەی وەردەگرین. لەبەرەوەی گۆتیتی تەریبە، کەواتە لاریوەی لەگەر ئەوەی کە دەینووسی یەکسان لۆ چونکە گۆتیتی تەریبە. باشە لاری وەی چەندە؟ دائیمەن ئەو ڕەقەمەی کە لە پێش ئێکسە چونکە لەسەر شێوەی لاری یەکتر بڕینە وای بەتەنێیە کەواتە دوو لاریەکەی وەی بریتیە لە دوو. ئەوە چیە؟ لاری. دەتوانم لاری وەی بەکار بینم لە بۆ ئێرە وایەکە دادەنێم و یەکسانە ئێکسەکەش دەنووسم ئەو لاری وەی لە بۆ وەی دادەنێم لۆ چونکە گۆتیتی تەریبە. کەواتە وای یەکسانە بە دوو ئێکس کۆ پێنج. ئەوانی تریش بە هەمان شێوە یەکتر بنووسینەکە دیسان پێنج دادەنێی ئەوە پێنجەکەی دادەنێی باشە وای یەکسانە بە ئێکسەکە پێش ئەلێ ئەوە یەکتر بنووسینەکەم دانا چونکە گۆتیتی ستونی بڕن لە پێنج چمە لاری مادان ئێ باشە لاری وەی چەندە؟ ڕقەمەکە پێش ئێکسی سالب سێ کەواتە دانم لێرە بنووسم سالب سێ. ئەوانی تریش بە هەمان شێوە دێنە سەر ڕاستەهێل ئەستونەکان. دوو ڕاستەهێل دەرێت ئەگەر هاتوو ئەنجامی لێکدانی دوو ڕاستەهێل لاری دوو ڕاستەهێل بکاتە سالب یەک بکاتە سالب یەک ئەوە سالب یەک ئەوە ستون دەبن ئەوە ئەو دوو ڕاستە لە ستون ئەگەر لاری دوو ڕاستەهێل جارانمان کرد بووە سالب یەک ئەوا ئەو دوو ڕاستەهێلە بەسەرێکدا ئەستوونن وە پێچەوانەشەوە ئەگەر دوو ڕاستەهێل ستوون بوون کە دێتی دوو ڕاستەهێل ستوونە ئەوا ئەنجامی لێکدانی هەردوو لاری ئەو دوو ڕاستەهێلە دەکاتە سالب یەک. طبعا ئەوە لە نمونەی کوێ تۆ قوتابیان ئاگادار بە لاری ڕاستەهێلێکت دەداتێ ئەتوو لاری ئەو ڕاستەهێلی وەردەگری ئەگەر هاتوو گۆتووی ئەستوونە یەکسەر ئەو لاریە کە دەداتێ مەسەن بۆ نمونە لاریەکەی دوو لەسەر سێیە. مادام وشەی ستوون لە ناو ئەستوون لە ناو پرسیارەکەی بوو ئەتوو چ دەکەی؟ پێویست ناکە بچی لە هەڵگەڕاوەی خۆی بدەوێت بکاتە سالیبێک تاقیبی مەکە ڕاست چ دەکەی؟ یەکەم جار نیشانەی دەگۆڕن ئەوە نیشانەی وە چییە؟ موجەبە دەیکەینە سالب و هەروە کە نیشانەت گۆڕی ئەوجار وەری دەگێڕین هەڵی دەگێڕینەوە سێیەکە لە خوارەیە دەیبەینە سەرێ و هەروە دووەکە لە سەرێ دێینە خوارێ. ئێستا ئەوە ئەو دوو لاریە لاری ئەگە دوو ڕاستەهێل بوون ئەوە ئەو دوو ڕاستەهێلە ئەستوونن پێچەوانەیان دەکەیەوە. بێن پرسیارێکی حەل دەکەن چونکە قوتابی بە پرسیار زیاد تێدەگا دەڵێ چ بنووسە بە شێوەی لاری یەکتر بڕین هاوکێشە ئەو ڕاستەهێلەی تەوەری ستوونی دەبڕێت لە چار. ئەو چارە چییە قوتابیان؟ ئەو چارە بیەکەیە چونکە دەڵێ لەسەر شێوەی لاری یەکتربیم نووسرا ئێم ئێکس کۆ بی کەواتە لە جێی بیەکەی دەنووسم چار ئەوە یەکتربڕینی ستونیە ستونی دەبڕێت لە چار. ئێ چمان پێویستە؟ لاری ئێمەکە جێی ئێمەکەی دیاری یان دەمانەوێت لاری بنووسین بەڵام چی گۆتیە لە پرسیارەکە گۆتی چ؟ ئەو ڕاستەیە کە ئەتوو دەینووسی لەسەر شێوەی لاری یەکتربڕین ئەستوونە ستونە لەسەر ڕاستەهێلی وەی. ئەو دوو ڕاستەیلە ئەستوونن. مادام وشەی ستوونمان دیت یەعنی دەتانی لاری وەی بەکار بین. لاری وەی چەندە؟ لاری ئەو ڕاستەیلەی بریتیە لە سێ. لاریەکە بریتیە لە سێ. مادام گۆتیتی ئەستوونە کەواتە هەرسم چ دەکەم؟ نیشانەکەی دەگۆڕم و هەڵی دەگێڕمەوە. کەواتە لاری لە بۆوەی کە بەکار دەینم دەڵێم لاری ئەوە لاری وە یەکەمە ئی دووەم لاری دووەم چی لێ دێ؟ ئەوە بنی دائیمەن هەم ژمارەک بنی یەکە یەکەکە دێتە سەرێ سێیەکە دەستە خوارێ نیشانەی موجەبە دەبیتە سالب کەواتە ئەو لاری کە پێویستە لەو ڕاستە هێلەی دانێم بریتە لە سالب یەک لەسەر چار. لۆ ئەوهامان لێ کرد؟ چونکە لەبەرەوەی گۆتی ئەستوونە مادەم گۆتی ئەستوونە ئەگەر دوو ڕاستە لە ستوون بن ئەوا لارییەکانیان چییە؟ لە نیشانەدا پێچەوانە یەکن و هەروەها هەڵیش گەڕایتەوە. چ دەکەین؟ سالب یەک لەسەر سێیەکە لێرە دادەنێین. ئەوە دەبتە هاوکێشەیەک بە شێوەی لاری یەکتربڕین. پرسیاری دیکەمان هەیە دەڵێت بنووسە بە شێوەی لاری یەکتربڕین هاوکێشە ئەو ڕاستەیە لێ ستوونی ببڕێت لە پێنجدا. ئەوە چیەوە؟ یەکتربڕینی ستوونیە. تەماشاکەنە قوتابیان. ئەوە ئەو پێنجە یەکتربڕینی ستونیە. داوایەکی دەکە لەسەر شێوەی لاری یەکتربڕین بنووسی. لاری شێوەی لاری یەکتربڕین بریتیە لە وای یەکسانە بە ئێم ئێکس کۆ بی. باشە یەکتربڕینی ستونیەکە چەندە؟ پێنج. لە جێی بیەکەی دەنووسم پێنج. باشە ئێستا مە چمان دەوێ؟ لاری مایە. مایە لاریەکەی بنووسین. باشە ئەوانە دادەنێمەوە. باشە بزانە چی گوتە دەڵێ چ وەستوم بێ لەگەڵ ئەو ڕاستێلەی پێدراوەکە ئەو ڕاستێلەی بە تو دایە دەرێ ئەو ڕاستێلەی کە ئەتوو دەینووسی ئەستوونە لەگەر ئەو پێدراوەی. مادەم گۆتی ئەستوونە یەعنی لاری وەی عەکس دەکەیەوە. باشە لاریەکەی بریتیە لە چەند؟ بریتیە لە سێ. مادەم گۆتی ئەستوونە هەر وەری دەگێڕین دەبتە یەک لەسەر سێ، نیشانە موجەبە دەبیتە سالب، کەواتە ئەوەی بەکاردێنم لێرە دەبیتە سالب یەک لەسەر سێ. وە هەروەها ئەوەشمان هەیە بزەبت، ئەوەش هەر وەکو ئەوە لاری وەی چەندە؟ لاری وەی بریتە لە سالب سێ. باشە دەری هاوکێشەی لەسەر شێوەی لاری یەکتر بڕین بنووسە. ئەوە لاریەکەی ئیوێ مادەم گۆتیتی ئەستوونە، چونکە ئەو پرسیارێکە لەسەر نووسرا لە بۆ هەموو ئەوانەیە، ئێستا نوێم حل کرد دەیەم دەڵێ ئەو ڕاستەی ئەتوو دەینووسی ئەستوونە لەگەڵ وەی. ئێ باشە لاری وەی چەندە؟ سالب سێ. ئێ مادەم گۆتیتی ئەستوونە دەبی لارەکە عەکس کەیەوە چی لێ دەکەی؟ دەڵێ لاری یەکسانە ئەوەی وەردەگێڕی دەبیتە یەک لەسەر سێ، سالبە دەبیتە موجەب. ئەمن ئەو لاریە بەکاردێم لە بۆ هاوکێشەکەی لەسەر شێوەی لاری یەکتر بڕین، دەڵێم y y یەکسانە بە m x کۆ b. ئێ باشە یەکتر بڕینی سونیەکە وتە بخۆی دایتی چەندە؟ یەکتر بڕینی سونیەکەی پێنجە. ئەوە نووسیمان y ەکە دەنووسم یەکسانە x ەکەش دەنووسم. باشە لاریەکە لاری وەمان بەکارهێنا، بەڵام لەبەرەوەی گۆتیتی ستونە لەگەڵی هەستاین چما کە نیشانەمان گۆڕی و هەڵمان گێڕاوە، کەواتە دەنووسم یەک لەسەر سێ. ئەو دوو پرسیارەش هەر لە زمنیویە وەکو ئەو حەلی دەکەین. نمونەی سێیەم دەڵێ بە شێوەی لاری خاڵ، ئەو جارە تەمشاکەن قوتابیان داوا کراوەکە فەرقی هەیە. ئەو جارە داوای چ کرێت؟ دەڵێ بە شێوەی لاری خاڵ هاوکێشە ئەو ڕاستەیەلە کە بەو خاڵەدا دەڕوات و وەستونە بەو ڕاستەیەلە. داوای چی کریا؟ داوای ئەو شێوەیەکی دەدا. هەر تەمشا قوتابیان دەڵێ شێوەی لاری خاڵ، شێوەی لاری خاڵ y کەمی y یەک یەکسانە بە m x کەمی x یەک. باشە چونکە ئەمە باسمان کرد گوتمان ئەگەر هاتوو هەر خاڵیدا یەکسەر کە گۆتی هاوکێشەیەکم لۆ بنووسم مادەم خاڵیدا یەکسەر ئەتوو شێو ئەوەی هاوکێشەی لاری خاڵ دەنووسی. هەر دەستن چ دەکەین؟ ئەو خاڵی کە دایتیە بەمەی دایە لە ناو هاوکێشەی لاری خاڵ دادەنێم. باشە ئەوە نرخی x ە ئەوەش وایە x ەکەی لەگەر x ی دادەنێم. x مان چەندە؟ چارە. مادەم موجەبە کە دادەنێین دەبیتە سالب چار. y ەکە طبعا y ەکە پێنج دەچم ئەو y ەش لەگەر y دادەنێم لە جێی y یەک. y مان موجە پێنجە کە دادەنێ دەبیتە سالب پێنج. ئەوانی تر هەمووی وەکو خۆی دادەن، y ەکە دادەن یەکسانە کەوانە x کەمی چار کەوانە دادەخۆم. بەڵام چمایە ببینینەوە چمایە دانێن لاری. باش ئەو لاری لە چێ بینم؟ لەبەرەوەی گۆتیتی ئەو هاوکێشەی کە بە شێوەی لاری خاڵ دەینووسی ستونە بەو ڕاستەیە، لە مادەم گۆتی ستونە ئەتو دەویست چ بکەی؟ لاری وەی کە دیتەوە عەکسی دەکەی. وەکو ئێستا مە دەمانەوەی لاری وەی ببیننەوە. باشە ئەم لەنگۆدا پرسم قوتابیان ئەوە لەسەر چ شێوەیەکە؟ لەسەر شێوەی گشتیە. لەسەر شێوەی گشتی دائیمەن لە بۆ دیتنەوەی لاری کاتێک دەتەوێت لاری ببینی لەسەر شێوەی گشتی دەڵێن سالب A لەسەر B، کەواتە لاریەکە دەکاتە چ؟ ئەو A چیە؟ هاوکۆڵکەی x ە. B ەکە چیە؟ هاوکۆڵکەی y. هاوکۆڵکەی x ی دووە، لەسەرەوە دەنووسم دوو. هاوکۆڵکەی y ەکەی سێیە، دەنووسم سێ. سالبەکی لە پێشی دادەنێم، کەواتە لاریەکە دەکاتە دوو لەسەر سێ، سادە ناکرێت. بەڵام ئێستا ئایا دەبی ئەمە ئەو لاریەی لێرەدانێ؟ نەخێر. لەبەر چ؟ چونکە لە پرسیارەکە گۆتیتی ستونە، ئەو هاوکێشەی ئەتوو دەینووسی لەگەرەوەی ستونە، مادەم گۆتیە ستونە هەر دەچین ئەو لارەی دەگۆڕین. کەواتە لاری بەکارهێنراو لە بۆ ڕاستەیەلێک کە دەینووسی نیشانەکەی دەگۆڕی دەبیتە موجەب و ئەو دووەش وەردەگێڕێ دەبیتە سێ لەسەر دوو. هەر دەچین ئەوەی بەکاردێنین سێ لەسەر دووەکەی لێرە دادەنێم. لەبەرئەوەی داوای کرد کە بە شێوەی لاری خاڵ هەر بە شێوەی لاری خاڵ بەجێی دێلی. پرسیاری دیکەمان هەیە هەر لە زمنی وانە دەڵێ بە شێوەی لاری خاڵ بنووسە هاوکێشە ئەو پرسیاری ڕاهێنانە. کاتێ خاڵەکە بریتییە لە چار و پێنج و ئەستوونە لەگەڵی. تەمەشاکەنە قوتابیان ئەگەر مەسەلەن بۆ نمونە ئەو پرسیاری حەلکەین تەمەشاکەن یەکەم جار چ دەکەین؟ لاری مادەم داوای کردە لەسەر شێوەی لاری خاڵ ئەوە لاری خاڵ شێوەی لاری خاڵ کووە y کەمی y یەک یەکسانە بە m x کەمی x یەک. باشە شێوەی لاری خاڵ تەبعەن لە بەسە شێوەی لاری خاڵمان نووسە یەکەم جار لەبەرەوەی داوای کردیە و دەبی ئەوەش بنووسم لۆ چونکە خاڵی دایە ئەگەر داوای شێوەی لاری خاڵش نەکردبی لەبەرەوەی خاڵی دایە دەبی شێوەی لاری خاڵ بنووسی. ئێ. لەبەر و خاڵیدایە ئەمە شێوەی لاری خاڵمان نووسی. باشە، خاڵەکان کە بریت x مان چارە، y ەکەش پێنجە، هەدەسم لە جێی x ەکەی x یەک ئەو چاری دادەنێم، بەڵام لەبەرەوەی ئەلێرە موجەبە دەیکەینە سالب. پێنج y ەکە، y ەکە یەکسانە بە پێنج، لە جێی ئەو y ەکە دەنووسم پێنج، لەبەرەوەی موجەبە دەیکەینە سالب. ئێستا قوتابیان تەماشاکەنەی ئەوانی تر هەمووی وەکو خۆی دادەنێنەوە. ئەدی ئێمە کەمان لۆ دانەناوە، ئێستا مە دەیویستین لاری ببینین و لاریەکە لێر دانێن. لەبەر ئەوەی لە پرسیارەکە گۆتیتی ئەو هاوکێشەی ئەتوو دەن، ئەو هاوکێشەی ئەتوو دەینووسی ئەستوونە لەگەڵ ئەو ڕاستەیە لە پێدراوە، ڕاستەی پێدراوەکە چییە؟ ئەوەیە. باشە مادەم گوتی ئەستوون یعنی لاری وەی کە دیتەوە عەکسی دەکەیەوە لە نیشانە وە هەڵی دەگێڕیەوە ڕاست لێرە دایدەنێ. باشە وەرە با لاری وەی ببینەوە. لاری وەی چەندە؟ تەبعەن مادەم لەسەر شێوەی گشتیە دەڵێم لاری یەکسانە بە سالب A لەسەر B. باشە A چیە؟ ژمارەکە پێش x ە کە بریتە لە یەک، سالبەکە دادەنێم و B بریتە لە سالب سێ، ئەوەش سالب سێ ئەنجام دەکاتە چ؟ سالب دابەش سالب دێتە موجەب، یەک لەسەر سێش کورت نابتەوە، کەواتە لارەکە بریتە یەک لەسەر سێ. ئێ چ بکەین؟ ئێ دەبی ئەو لاری ئەلێرەدانێ؟ نەخێر، لەبەرئەوەی گۆتیتی ئەستوون ئەگە بیگوتبایە تەریبە هەر هەمان لاری ڕاست لێرەمان دادەنا، بەڵام لەبەرئەوەی گۆتیتی ستوونە ئەو دوو ڕاستەیلە ستوونن لەسەر یەک، کەواتە هەر دەستن چ دەکەین؟ ئەو لاریەی عەکس دەکەمەوە، کەواتە چ لارێک بەکاردێنین؟ نیشانەی موجەبە دەیکەینە سالب، دەبیتە سێ لەسەر یەک. دائیمەن هەموو ژمارەک بنی یەکە، کەواتە دەتوانم بنووسم سالب سێ. هەر دەچین ئەوەی بەکاردەنین لێرە دادەنێن. کەواتە هاوکێشەیەکمان نووسی لەسەر شێوەی لاری خاڵ، خاڵەکەمان دانا، لاریەکەشمان لەوەی وەرگرت، پێچەوانەمان کرد لۆ، چونکە لەبەرەوەی گۆتبووی ستونە، ئەوەش هەر لە زمنیویە. پرسیاری تکەمان هەیە، دەرێ لاری هەرێک لەو ڕاستەیلانە دیاری بکە. داوای لاری دەکە، داوای هاوکێشە ناکە قوتابیان لێرە، بەس دەرێ لاریەکەی. ئەوە لەسەر شێوەی لاری خاڵە، کەواتە ژمارەکە پێش x ی لاریە، لاری یەکسانە بە چار. ئەوەش ئەوە لەسەر شێوەی گشتیە. لەسەر شێوەی گشتی دائیمە لە بۆ دیتنەوەی لاری دەڵێ M یەکسانە بە سالب A لەسەر B. باشە A ەکەمان چەندە؟ ژمارەی پێش x ەکەی A یە چەندە؟ سێ. ژمارەی پێش y ەکەی B پێ دەڵێن، B ەکەمان چەندە؟ یەک. سالبەکەی دادەنینەوە، کەواتە لاریەکەی دەکاتە سالب سێ. قوتابیان تەماشاکەن ئەوەشان بە هەمان شێوە لەسەر شێوەی گشتیە، کەواتە مادەم لەسەر شێوەی گشتیە دەڵێن لاری یەکسانە لۆ لەسەر شێوەی گشتیە، چونکە لەبەر x y ەکە بەیەکەوە لە یەک line ە. ئێ سالب A لەسەر B، ئێ باش ئەوە سالب A لەسەر B، A ەکەمان چەندە؟ سالب پێنج. ئەو سالبەی ئی یاسایەکەیە دەبی دانێین. و B ەکەمان چەندە؟ ئەو سالب پێنج. B ەکەمان چەندە؟ دووە، ئەویشمان دانا. سالب داران سالب ئەلێ دەنووسم، کەواتە لارێکە دەکات سالب داران سالب دەبیتە موجەب، دەبیتە پێنج لەسەر دوو. سێ پرسیارەکەی ژێرشی هەر لە هەمان پرسیارانەیە کە تازە حلمان کرد. دەرێ لاری ڕاستەیلی ستون لەگەڵ ئەو ڕاستەیلانە دیاری بکە. دەرێ لاری ئەو ڕاستەیلە بدۆزەوە کە ئەستونە لەگەڵ وانە. جێمان لە وشەی ستون بوو، کەواتە لاری وەی کە دەبینیەوە عەکسی دەکەوێت لە نیشانە و هەڵی دەگێڕیەوە. قوتابیان تەماشای دەکەن، ئەگەر تەماشا ئەو پرسیارەکەم پرسیاری 28، مادەم لەسەر شێوەی لاری خاڵە، لاری خاڵ کو دەزانی؟ تەماشا y یەکسانە بە M x کۆ B، ئەوە چیەوە؟ ئەوە لاریەکەیە. کەواتە لاریەکەی چەندە؟ بریتە لە یەک سالب یەک لەسەر سێ. بەڵام چی گۆتە؟ گۆتی لاری ئەو ڕاستە هێلی کە ئەستونە لەگەروێ. مادەم گۆتی ئەستونە چ دەکەین؟ وەڵامی پرسیاری 28 دەبتە چ؟ نیشانەکەی دەگۆڕین دەبتە موجەب و ئەوەش وەردەگێڕی دەبتە سێ لەسەر یەک. دەتانی یەکەکەی لا بدەی ڕات بەس دەینووسی سێ. ئەوانش بە هەمان شێوە، ئەوە شێوەی گشتیە. پرسیارێکی با لەوەش حەلکەین. شێوە گشتیەکە گوتمان دەکاتە لاری دەکاتە سالب A لەسەر B. داوای لاری کردی، لاری ئەو هاوکێشەی کە ئەستونە لەگەڵەوەی. باشە با جارێ ئەمە لاری وەی ببینینەوە. لاری یەکسانە سالبەکەی دادەنێم. A مان چەندە؟ سالب یەک لەسەر دوو. ئەدی B مان چەندە؟ B ژمارەکەی پێش y ە بریتە لە سالب یەک. باشە تەمەشا دەکەین ئەلێرە سێ نیشانەی سالبمان هەیە، کەواتە. ئەگەر ژمارەی سالبەکان تاک بوو ئەنجام سالب دەمینێتەوە. سالب بنی هەم ژمارەش یەکە، یەکە پێویست ناکات کەواتە بەس تەنها سالب یەک لەسەر دووی دادەنێم. ئەو لاری کە دیدیتمانەوە بریتیە لە لاری ئەو ڕاستەهێلەی، بەڵام ئەو دەلێت لاری ئەو ڕاستەهێلەی کە ئەستونە لەگەڵ وەی، یعنی ئەتوو سی ئەوەی عەکس دەکەیەوە. کەواتە چی لێ دێتن؟ لاریەکە دەکاتە مادام سالبە دەیکەینە موجەب، یەک لەسەر دووە دەبیتە دوو لەسەر یەک، هەموو ژمارەک بنی یەکە، کەواتە بەس دووەکەی دەنووسم، ئەوەش دەبیتە وەڵامی پرسیاری 29. ئەوانی تریش هەر لە وەکو ئەوە دەبینەوە. دوو سێ پرسیارمان هەیە لێرە، دەڵێت چی دەتوانیت بڵێ دەربارەی لاری هەر یەک لەم ڕاستە هێلانەی خوارەوە؟ تەماشا پرسیاری 58 قوتابیان، دەرێ دەربارەی لاریەکانیان دەتوانیت چ بڵێت؟ تەماشاکەن قوتابیان، دەرێ لاری وەی لاری ئەو ڕاستەهێلێک کە تەریب بێت بە ڕاستەهێلێکی ئاسۆیی. ئێ ئەنگۆ هەمووتان دەزانن ڕاستەهێلی ئاسۆیی ئەوە تەوەرەی پۆتان. باشە ئەوە تەوەری پۆتانمان کرد، ڕاستەهێلی ئاسۆیی ئەوە ڕاستەهێلی ئاسۆیی. ئایا ڕاستەهێلی ئاسۆیی ئەدی لاریەکەی یەکسان نییە بە صفر؟ ئاها باشە ئەوە چی گوتە؟ دەرێ لاری ئەو ڕاستەهێلەم دەوێ کە تەریب بێت بە ڕاستەهێلی ئاسۆیی، یعنی بۆی تەریب بێت. ئەو ڕاستەهێلەش تەریبم کرد وەکو ئەو. ئێ باشە ئەوە لاریەکەی سفرە، ئەدی ئەوەش سفر نییە، کەواتە وەڵامی پرسیاری 58 لاریەکەی یەکسانە بە سفر. پرسیاری 59 ستون بێ لەگەڵ ڕاستەیلێکی ئاسۆیی. ئەوە ڕاستەیلی ئاسۆیی، ڕاستەیلی ئاسۆیی لاریەکەی سفرە، بەڵام ئەوجارە چی گوتیا؟ ئەستونی وەی، یعنی ئەوها بی. ئەمە پێشتر باسمان کردی ئەگەر هاتوو ڕاستەیلێک ئەستون بوو لاریەکەی پێناسە نەکراوە. دەرێ تەری بێت بە ڕاستەیلێکی شاوڵی، ڕاستەیلی شاوڵی ها ئەو ڕاستەیلی شاوڵی لاری وەی چییە؟ پێناسە نەکراوە. چی گوتیا؟ گوتی لاری ئەو ڕاستەیلی کە تەریبی بەوەی ئێوە قڵێکی تەریب بکێشە وچیوی تەریب یعنی وەکو ئەو. ئێ باش ئەوە قلەکم تەریب. ئێ ئەگەر لاری وەی پێناسە نەکرابی ئەوەش تەریبی وێ ئەویش پێناسە نەکراوە. دیسان بە هەمان شێوە. کەواتە لە بۆ وەڵامی 60 دەبتە لاریەکە دەبتە پێناسە نەکراوە. پرسیاری شێستوێش هەر بە هەمان شکل و وەکو ئەوان هەلی دەکەی. بە هیوای سوود بە ئێوەی خۆشەویست.